بژیت. سپاس. بژین بژین. دەنگتان خۆش بێ هەرسێکتان. سپاس مامۆستا. فەرمان گیان چۆنیتی دەربڕینت زۆر باش بوو. سپاس. پێویستیت بەوەیە کە زیاتر contact ت باشتر بێ لەگەڵمانە. ساری دەنگی تۆ دەنگێکی دەرکەوتووە دیارە هەوڵ بدە کە زیاتر بچۆرە ناو هەستی شعرەوە چوونە ناو شعر زۆر گرنگە کاکە فەرزاد گیان تۆ وردەکاریەکان کە لە ناو قڕکتا هەبوو زۆر وردانە توانیوتە بەکاری بێنی سپاس مامۆستا تۆش هەمیشە هەستەکەم خەمێ لە دڵتا هەیە یعنی گۆرانیەکی ئاوا بۆ شێوازە پێکەنینێک جوان بوو زیاتر سپاس سپاس مامۆستا فەرمان گیان تۆ ئەتوانی بەردەوام بیت کاکە فەرزاد گیانەکەم قەراری ئێمە بۆ تۆ تۆش ئەتوانی بەردەوام سپاس مامۆستا. ئەمێنێتەوە سەر کاکە ساری ساری گیان تۆش بەردەوام بی هەرسێکتان پیرۆز پیرۆز بە پیرۆز بەخێر بن بەخێر بن سەرچاوتان. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.